وەرێنەی سازی ئاوارە بەهانای سۆزی گریانێ. هەوڵێکی باشتر دە بۆ جارێکی کە. دەنگەکەت باشە کە وەک ڕەها و تەریبم لەگەڵ دەنگی کاک میکائیل وەلاکین تۆزێ حسیەن ئەدوێ زیاتر بچیتە ناو گۆرانیەکەوە. تا کەی بناڵم بۆ تۆ گیانە تا کەی بسووتێم ئەی بڕیار توانابوو فەرمووت من ڕۆژێ هەر دێم. قوربان بۆ جارەکی دی چونکە دەترسێم بسووتێی لەبەر هەندێ بە نامەوێ بسووتێی ئەتو گۆرانیت گۆ کەی بسووتێم نامەوێ بسووتێی لێی گەڕێ بۆ جار. لێی گەڕێن با دڵم بگری ژیری مەکەوە بەلای لایە وەرزی ئەوین زەرد و کزرا باران نەبێ دادێ نایە. گۆرانی هونەرمەند لەیلا فەریقی هونەرمەندی گەورەی هەڵبژارد ئەوەش بۆ خۆی پونکتێکە فەرموو قبوڵ بووی دەرچووی پیرۆزە. ئافەرم کە جوانی. وەرە کارتت وەرگرتووە بزانم چیت کرد. گۆرانی و. شیرینەم لە بەلا. فەرموو. هەر شتێکی پێت. شیرینە شیرینە زامم چەند گرانە لە دووری تۆیا دڵ و جەرگم پەرێشانە ئاخ شیرینە شیرینە زامم چەند گرانە لە دووری تۆیا دڵ و جەرگم پەرێشانە. ئافەرم. وەرە خاتوو وەرە. وەرە بابە وەرە. وەرە.